خوشای دل دوستی کرد و جانی رنا رنا بنی تی دستانی رنا ای روسیای رنا جان معنوی سبارد بکاری هنرکانی چند پرسیار یکی دیبکن نکم معنوی
بخيرات انت كين فرمنسك خان زور بي خوشحالين كلا برنامه كمان امرو اماديت اموكو كانالي جن زو خوشحال بين كي كم هنرمندي جن لا كانالا كمان باشوري كردستان دركويت هيوا دارين بردام بينو برز شهر بردام الى كار هنر يكانتا سور سباز لي ولا كانالا كشتان من زور زور خوشحالم بعنوان يكم هنرمندي جن باش دارم للبروغرام كتان خوشحالم به عنوان یکمی کانالی جن که هموی جن بر روی دباو جکانی جن دیکاو زور با من دیگه خوشحالی و ریزا و امیدوارم که پروگرامه کی باش به و بینرم به دلنیم به زور سپاس اتوانین بزنین فرمیسک کیه؟ فرمیسک کی دستی که رو بکاری هنری؟ هر که پیشتریش لطن پروگرامه که تر باسم کرد و کاری هنری من اکادمیک نه با من هر لامال خون پرورده کرد و اکادمیک درس کم نخند و چون که امال روشالاتی کردستان جر بوینی اکادمیک درسی هنری موسیقی گرانی خندن ساز بوچی دتوانی مثلا لامای ردیفکانی ایرانی یا سازکانی ایرانی دتوانی بخینی ویلی و گرانی بش شکی محال کل ایرانی جنک بیه و گرانی بخینی بلا من خوم هر خوم پرورده کرد و با خویلی کتنی جنانی روشالاتی و که گولی چه بیوان خویان پرورده دکر بله دست خوش به اتوانین بلین هنر چی اگین لای فرمسک؟ هنر شتکی که نتوانی زور توصیفی بیبگی که بلی شتکی تایبته چون که به پیچوانه و تأثیرات روحی و روانی که لجیان یک کس ده توانی دارنه بخصوص بسر جن شده کتای بدمنده خود به حکمی زالبونی دینک و به حکمی زالبونی پیاو سالاری و به حکمی وی که تو ده به خود و که چون او دی و چون ده تخواری و تو زو قرصه که لخلافی جهت او که بروی ایمه جنی هنرمندی جا داروی نپیشه که مکنگ او کار من به قرصی و به اسمی دادنید بلام او شته که لروح تا احساسی تا که شته که تای بتمنده که هر کسی که عادی نتوانی او تاهم و چه جیلی برم اگر که خود اوی تجربه بکی زور باشا سرطای دست بکرنی کاری هنرید در چه خاله که دستی بکر منالی و خلیه هنری تا بوا یکم خال که ایتر ام حزر لا دروز بولا چه و دست بکرد سرطای کاری هنری به منالی که خون بو خون گرانیم در کدل مکتب بو منالکان بو و دعاتش چشم همیشه در نوانده و مدرسه و لمکتب همیشه دائم زور به حکمی وی که مثلا حکومتی که اسلامی بو اما با من نبود بس بگل من علا کن خو من لسر کلاسی درسی که من گرانی من دکتو لو حد ده بود بلام دواتر به ساز گیتار دستم پیکر لکن کسی گل محبت فری ساز گیتار بوم و به هوی و زانیم که من دتانم گرانی بنم و او کمی هانی ده بود که من میو کارم کم و استیدیو که بود کار ده سابلاغه ما هاتو چو منده کرد ولی استودیو فرگرد فری گرانی کتن بمو کاری زد کرنی آلبومیه کما که ایش ماوی شش ساله کی چش بله یکم دست بیکی کاری هنرید هستا کل چیا خود بینی و توانه یکم کار که کردو تا لچه خاله که زور خود بینی و تو ازاری درونی انسانه کن هر کسی بجورک بتالی دکا او یک بتل کاری هنری ده به حتی لجیانی تایبتی خوش ده مثلا با نمونه جنگری لکن به تفنگیان به صلاحیان به مقاومتیان به برزاییان جنه هنرمند به دنگی جنه بیجر به پیشکش کرنی پروگرامی جنه نقاش و رسام به چشانه وی یا نوسر به نوسینی ارکز ازاری درونه کنی بشته گوه هنرمندی گرانی بجیش به کسینی گرانی کن راسته که بسی ام خالانت کرد هموی جن لم روانگانه این که خوان ابی نانه هنر و جن چی اگینه لای فرمسک سرطای جانی انسان کم به جن دستی پی کرده برای من نپیاو چون اگر جن نبی پیاویش نبی وانی بس برای من سرطای جانی انسان کن یکم لحوای رابونه لآدم را ایتر بلان به حکم دینه که و زیادتر بیاو همیشه لپیشه و بله کمالگا اتوانی بسی یکم گرانی تمام باب که چون دست کر به یکم گرانی احساس چی بو او گرانی اه گرانی کند خواهن لجیانی روشانی خود تا ابین نوا؟
یکم گرانیم دکارت و بود سال و پش من اوکاد لورمیا کارم دکر درسم دخن مامسته کی گیتارم هبو هر وقت بخوشی لستودیو لشونی که کاری گیتاری ضبط دکر کاریک من پیمه به بودایک ضبط کرد بلان بزبانی زرای فرسی بو دک در کار کار بلاو نه بود تو سال اشی کار کم ده هر ماه چون که دنگو کوالیتی کشته کی زور باش نبود ولی من حس کی خوشیه کاتی اکتو با یکم جاده چی پش میکروفون و گرانی دلی دیاره خب خراب خیلی در اول نظر اکادمی که درست نیه ولی خوشه کی دایی بود بخواهی او کاتر استرس زور بود استرس نه زور خوشحال بود زور باشه. اتو این زنین کم برهمت زور خوش اوید. اینا برهمانه که تاسا برهمه هینا و عادتا اونیا برهمه که یکر که تایبت به هنرمنده خوی. اتو این زنین کم برهمت زور خوش اوید؟ لکو ملگای خو من دا لنی و کردکان دا زیاد گرانی می بو. هنده نه هینه زور خلق زور للای خوش بو. بلان بو من گرانی هنرمند بشهر من مستحی من. تامه کی تایبتیه و زور دارم خوام نتوانم جویله بگم چون که جویله دگرم و بیر اوکات نخوشانه دکم که گرانیم دانا اتوانیم زنین سیدی یکم سالی چند بوا و لچند تراک پکاتوا؟ سیدی یکم سالی 2011 بلاو بلا بلام خوی ماوی پین سالی چشا تاتا بو حوت تراک بو که اوکات زور با سختی زفت من کده لروشالا چون که به های که خلقه که ایسا باین زوب و گرانی بیجه که تو قبول کن ایسا که زور گرد راوا ایسا که ملگه و بیر کرنه و که لنو خلق ده چون خوشحاله و جنی گرانی بیج لروشالا دون ده زور باید لنو خلق ده اصایی بلام اوکات با ایم زور زور سخت بو هم که ملگه هم بنمالا لیلا یعنشته که اصایی نبو جنک بیه گرانی بخینه بلام یه ساکش تک زور زور گرد روا با یکمی سیدیم با من زور زور خورس بود زور کریشی کری که زور احساسم ده کلا محالات و بیرم ده کرد و هر کدم کود بلی روژه گیم سیدی تاوبه یعنی به حد یک ایم مشکل من ها بود لکومالگاو لفامیلی خوام حتا کسانی اک بون که استاش استاکو بایا بلام اوکات قد بایان قبول ندکرا که من وگ جنه گرانی دلم راست که اتوانی بزنین لمبر هم لمحوت تراکی که باست کلوه که زور هاو کاری درد با که من دراو کانی با دانوی میوزیک کان که سر پر شکار کانی کردوی اتوانی بزنین سیدی کم ملام اون کسانی که اوکات لمحبت کامل گنج بون که تازه حد بون براستی زور زورین از چشت استیدیوی که اندانا و لدادی که بونه و اوانش دقل من زور زحمت یعنی چه شب بلام زیادتر زحمت که در سر شانی خون بود تاوان چون تو دو ببری مادی کیو بری و که مثلا دورو بره کند رازی کیو اوتر خود من پیما به اوکات زیادتر لا سی تل کتیبی کردیم خنده چون یه من خوزبانی کردی و که مثلا کردیسانی باشور نبو باید تین مکتب کردی فرم خومده با خومن فکر با مثلا هر روش در روش لکتب خانه کتیبم دکری دم هنا و دم خنده و لبیر ما سه منگی چشا تا توانیم چشتیم جوری ما مستا هجاری نیزیک نیوی تواب کم چون بوم قرص بو کردی خنده و ایتر بلام کسانی که جور بو کیای شاد من بو که اگب دولای گلابی بو گواری محبت بو که ایسا شر لبی هیا لنظر بینی نوی شعری باشو خیلی نوی کتیبی در زور زور ان هاو کاری من کدو کرد چند لگوران یکن کلیپ کردو او لو سیدی سالی 2011 کبلاو کردو تو او زیادتری کار کنی اکام کرد هر هموی و دوز یک گورانی که که لباشور کرد من اکام یکی که لباشترین هاو رکن مکی ایستا شخ پیکو هاو کاری من هی سال لس آنجلس دنجی بیر ما با ساز کردن کلیپی می ایم زور زور من سختی چشا من اوکاد یکم جن بوم که لیران لپارک کلیپم ساز دکر به حکمی وی که حکومت جمهوریه مشتا محالات بو بلا من وقت جن یکم جن بوم که لمحابت کلیپم به سروتی لپارک ساز کردو یعنی او تو فکریب که وزانی ایم چی من کردو کادر
شتێکی ئاسایی نەبووە کارە ئێمە کرمان شاد ئێستا زۆر ئاسا بێنی خەڵک کە جەرەبیستنەڵەن بەڵام ئەو کات بۆ ئێمە زۆر زۆر سەخت بوو شتێکی مەحاڵات بوو یعنی وەک ژنێک بێ لە چکە تۆ پچی لە پار گۆرانی بڵێ غەوغا بۆ کارە ئێمە کردووان یەکەمین ژن کە وەکو شۆڕشگەبێتێکی ئەزر زیاتر ئەو هانانەوە کات ئاکان بەمنی دەدا چون پرۆژێ کلیفەکان زیاتر ئەو مەسەلەن دای دەڕش بەڵام بەڵێ دەتوان بڵم یەکەم ژن بم ٢٠١١ منم بیستۆ کەسێک لە ئێران ژن بچێ کلیف ساسکە بۆچی لە دوای ساڵی ٢٠١١ هیچ بەرهەمێکی تر ٢٠١٣ بوو بۆچی لە دوای ٢٠١٣ هیچ بەرهەمێکی تر ٢٠١٣ ئەمە کلیپی بێ وەفامان داوە دواتر دوێوی ئمە چەند پرۆژێکمان لە ئەوروپا هەبوو ئەلبەت وانە بوو کە بەڵام هیچم نەکردەوە چەند فێستیڤاڵ ڕۆیشتین چەند پرۆگرامی رادیۆیمان هەبوو لە ئەڵمانیا بەڵام من بەهۆی کارکانم هەر هەمووی کەمە کەسێک کاریکەم بە زۆر دەرناکەوێت لە تلڤیزیۆن یعنی چی باسی چی بکەیت وانە کەمێک کامەکانی من کەمە باستم کار دەکەم تەنیا بە خاچی وێ بۆ ئێستاشکە دوای ٨ ساڵان سیری تازەکەمتەوە بۆ هاتوومە بە کوردستان و بە هیوام کە خەڵکی شتی دەکە بکڕم و جۆگری بن بەدەر لە کاری سیدی کاری کۆنسێرت و ئەوانەش تا ئێستا چەند کۆنسێرتت کردووە کۆنسێرت کە تەنیا ئیخۆم بێ هەردوودان یەک دانەمان کرەوە کات لە سلێمانیە بوو باقی هەموو فێستیڤاڵ بوو یعنی کە بڵم هەر کۆنسێرت تایبەت بیخۆم بێ تا ئێستا فەقەت یەک بار لە سلێمانیە کردوومانە وە دوای ڤی ئەوانی کە زیاتر بەشدار بووم فێستیڤاڵ بوو بەڵام لە داهاتوو دەمان هەیە دوای ئەو سیدیم لێرە لە شارەکانی کوردستان کۆنسێرت بەڕێوەبەری ئەتوانین بڵێین هونەرمەندی سەرکەوتوو ئەوەیە کە زوو بەرهەمەکانی بڵاوکاتەوانێ یاخودۆ هونەرمەندی سەرکەوتوو لەوای نابینیتەوانێت کە زوو بەرهەمی هەبێت و پیشانی خەڵکی بە کاری کە ڕێکوپێ بکەیت و ئەگەر درەنگ درەنگیش بێ کارە ڕێکوپێکەکان یانی زووترە چێتە بەر چای بین نە من ناتوانم بڵم ئەوەی کە کار دەکات سەرکەوتوونیانی بەسە بە کات و زەمانی خۆی و ئەوەی کە حەزی خۆیەتی هونەرمەندی ڕاستەقینە دروست ئەوەی کە وەختێک کارێک دەکا دوایەوەکە کارەکەی کلیپەشیمان نەبێتەوە کاتێک تۆ سەیر دەکەیت دڵێی بریاوەم نەکرباوە زۆر ناخۆشە لەنا گرنگ نییە ئێستا مەسەلەن یەکێک بڵێ زۆر بەرهەم هەبێت ئیجاچی وە هەزێکی ئێوەیە بەڵام گرنگەوەی کە دواتر تۆ پەشیمان نەبێەوە لەو کارێک کردووسە جا من هەمیشە بۆ یەکەمێک بە ئاستەم کار دەکەم چون زۆر ڕابردی خۆم سەیر دەکەم دایم لە ژیانی خۆشمدا زۆر پێم خۆش نییە ئاخەڵکێشم بۆ هەموو شتێک ئێستان زۆر خەفەت دەخاتن تەمەند شتێک کە دەڕوە وەک ڤای وایەوە نییە ناتوانی فێشی بگرێت تۆ ماوەی یانی چەند ساڵێک کارەکەیت بەڵام کارەکانت هێواشە بەڵام دوای کە بەرهەمەکان تەبینین یانی ڕۆژ بە ڕۆژ بەرهەمەکان سەرکەوتووتری پێوە دیارە ئا ئەم وەکو یاسایەکی ژیان تەکە هێواش هێواش ئیشەکانەکە یان هۆکاری تایبەتی خۆی نارە جۆرەی کە باسم کرد من هەز ناکەم دواتر کەسەی ڕابردوم دەکەم پەشیمان بۆ بەڵکو ئەوە شتێکی باشیش بێ بەڵام زۆر کەسیش دەڵێن ئەوە شتێکی باش نێ چونکە ئێستا مێموری خەڵکەکە زۆر کەم بۆتەوە و خەڵک حەز هەز دەکەن زوو زوو ئاپدەیت وێنەوە هونەرمەندی جیلی تازە زۆر بۆ پێویست دەکاتۆ زۆر دەرکەوی بەڵام من هەمیشە لە وەڵام دادەڵم من خواست دەکەم ئەو شتێکە خۆم پێم خۆشە ئەوە بێنەوەی کاوی خەڵک فێم دەڵێن زانیم بەستم چییە ئەنی دیارە خۆ کەم دەرکەوتن زۆریش باش نێ بەڵام پێم خۆشە ئەو کاتێکە خۆم هەز دەکەم هەتا بۆ دەرکەوتنی ژەو کاتە جیاوازی فرمێسێک لەگەڵ هونەرمەندەکانی تر لە سادەیی لە گۆرانی وتنەکانیە و چیرۆکی تایبەت لە گۆرانیەکانیە وەکلی جۆری کلیپەکانی و جۆری مێزیگەکانی کە زۆر هادە و لەسەر خۆیە جیاوازی فرمێسێک چیە لە چاو هونەرمەندەکانی ترە بەڕای خۆم من جیاوازێک نابینم ئەوانی شەر خزمەت دەکەن منی شەر خزمەت وانە بەڵام خۆ موسیقی کوردی لە فەزایەکی زۆر ناخۆشدایە بەهۆی مشکلاتی کۆمەڵایەتی کە ئێستاش هەمانە کۆمەلگا پێویستی بە شتێک کە هادی بێتەوە چون خەفەکان ئەوەندە زۆر بوونە و خەدەرە یعنی خەڵکەکە ئەحساس دەکەی زۆر لە ناوخۆیاندا ناڕەحەتن
بۆیە موسیقی دەرمانێکی زۆر بەهێزە بۆ هێورکردنەوەی ڕۆحی ئینسانەکان. تەنیا دەتوانم بڵێم ئەوەیە دەنانێ من بە هونەرمەندێکی جیاوازین لەگەڵمانیەوەی کە من زەحمەتی پێوە دەچێشمەوانیش دەیچێشم. بەڵێ، باسی میوزیک کرد. ستایلی چی جۆرە میوزیکێک لەگە گۆرانەکانی خۆتا، یعنی ئەتەوێت لە گۆرانەکانی خۆتا بەردەوام هەبێت، چ ستایلێک لەگە خۆتا ئەگونجێ؟ وەک موسیقا زۆرتر پاپ دەخێنم من، بەڵام وەک خۆم جۆگری هەموو ستایلە موسیقیەکم. یعنی وانییە زۆر جار مەسەلەن دەبینی گۆرانی نەتەوەکانی تری جۆدەم هیچی لە حاڵی نابم، بەڵام گۆرانیەکە ئەوەندە خۆش و تاثیر گوزارە، یعنی حەز دەکەی چەند جاری جۆی بێ بەوە کە نازانی ئەو دەڵی چی. بەڵام موسیقاکە و گۆرانی بێژەکە ئەوەندە جوان دەیخێنە تاثیرت تێدا دەکات. بەڵام وەک خۆم ڕۆستالێکە پشتیش خوێندوم تەسەور دەکەم هەر ئەو بۆ من باشتر بێت. بەڵێ، شتێکی زۆر گرنگ لە کلیپەکانتە. بەکارنەهێنانی زۆر دیکۆرێکی زەق، بەکارنەهێنانی زۆر ئەکسسواراتێکی ئەوە، بەڵام هەمان کاتە کەسەی کلیپەکانتەکەین چێژێکی زۆر تایبەتی لێ ئەبین. ئایا هونەرمەندێکی سەرکەوتوو لە وایە نابین دێتەوانێت نەک بۆ جۆرە کلیپانەی کە لە ئێستا هەیە بەڕاستی زۆر ئەتوانم لە ماکیاژێک جلێکی زۆر زەق بەکارێنن، بەڵام ئەوەنی کە یعنی خەڵک چێژ لە یعنی ڕۆکەی ئەبینێ دەدەنگەکەی نابینێ، بەڵام لە هەمان کاتە کە سەیری کلیپەکانی تۆ ئەکەینەوە سادەیی و چێژێکی زۆر تایبەتی هەیە. ئەمان گەڕێنیتەوە بۆچی؟ خۆت ئەو سادەیەت خۆشە؟ یا من پێشیش باسم کردو ئینسانەکان کە خۆیان بن پێنجەڵم باشترە. یعنی هونەر نابێت چکێک بێ بۆی کە خۆت لێ دەربچێ و خۆت بگۆڕێ، بەڵام بەست بە ستایلی کارەکەیە، بەس موسیقاکەیە پێویست دەکات بە نو ئەستایلە. بەڵام گۆرانیەکانیم بەهۆی هادی بوونەکەی ئەو فەزایە موسیقی و شێعرەی کە تێدا پێویست ناکات سڵن ئەو دێکۆراتەی تێدا بێ. یعنی ئێمەوە ئیشی منەوەیە کە تاثیری باش دابنم لە ڕۆسە ڕۆحی بەشەرەکە. بەس ئەگەر مهێمێ کافێکی ئاو بکەم و دێکۆرەکەەوە بێ خەڵکەکە هیچ خولیایەکیان ناوێ بۆ جۆدانی کارەکەەوە نییە، بۆیە تێکەڵاوێکە لەو شتانەی کە خۆت حیسیە دەکەیت. مژدەی گەشتنی سێدێ تازەکەتمان پێگەیشتوە. ئەتوانین بزانین ئەم سێدێ تازە لە ڕێکەوتی چەندان بڵاویەکەیتەوە، ماوەی چەندێکە خەریکیت، لە چەند تراک پێکاتوە گۆرانیەکان، جۆری نەوعی یانەی گۆرانیەکانمان پێ بڵێیت؟ بەڵێ، دای هەشت ساڵان دەکەمتەوە بۆ ئێستا شەر بەخاتی دەکەم ئاتوم و کوردستانی دوازدە تراکە. تر کەسانێکی زۆر خۆشەویست بەڕاستی، زۆر بەڕێز ئۆکسیدیا هەمکاریان کرد و دەستخۆشیان لێ دەکەم لێرە، زۆر سپاسیان لێ دەکەم. کەسێک دیزانی سیدەکەی کردو کاکە پەیمانی فەرهاد، ئەوانی کە مەلۆدییان دانا، کە شێعریان داناوە، کە ئەرێنجیان کردو، ئەوانی کە لە بەڕاستین زەر ڕوحیەوە بنەماڵەکەم، ئەوە هەمووە کەسانێک بەڕاستی یارمەتیان دام بۆ سیدە، زۆر سپاسیان دەکەم. چون بە هۆی وانەوە من توانیم بەڕاستی ڕۆحیە وەربگرم و کارەکان بە دڵی خۆم و ئانیش بێ. دوازدە تراکێکەشت کارەکانی کەمێک کۆمەڵایەتیە زیاتر، هەتا ئەوانی کە ڕۆمانسیش لە حاڵەتی کۆمەڵایەتیەوە بۆتە ڕۆمانسی. مەسەلەن گۆرانێکی تێدا لەبارەی ژن خوێندراوە، گۆرانێکی تێدایە چیرۆکێکی تایبەتە لە مۆرید ماسیەکی ڕەشەکە کە سوورێک لە ژنانی ئەفرینە. ئەو قەدەرە خۆمان دیتمان چەنێک کۆمەڵ خەڵکاتن بە ئاودا خنکان بۆی کە ئازادی ڕوحی و سیاسیان هەبێ خۆیان بە ئاودادا، بەڵام ژنانی ئەفرین بە قارەمانەتی لە جێی خۆیان ماونەوە وڵات پارێز بوون. ئەو چیرۆکە باز لە قارەمانەتی ئەو ژنانە و مردنیە و کۆمەڵ خەڵکە بەخاتی ڕۆیشتن لە وڵات و کۆمەڵگای خۆیان دەکات. بەت ناتوانین بڵێن ئەوانیش گوناحکارن، خوب وەچەکە و شرایەتەکە وایان لێکردن. بەڵام لێرەدا تۆسیف لە قارەمانەتی ژنانی ئەفرین دەکات گۆرانی بنی ماسی ڕەشە بچکۆلەکە کە چیرۆکێکی فارسیە کە بە کوردی تەرجومە کراوەتەوە بە شعرێکی زۆر ڕەوان نووسراوە. لەم سێدێ تازەیەدا چ گۆرانیەکت کلیپ کردووە؟ دوو بەرهەمی کلیپ کراوە، یەکیان هونەرمەندە و یەکیشیان بێوەفایە کە ئەوان هەردووک بڵاو بوونەوە. باقیەکەشی قەرارە لە داهاتوو، یەکی ناوی سیرەکەشم ئارەزووی فرینە لە شێری مامۆستا هێمن وەرگیراوە، ئەیش قەرارە کلیپ بکرێ و دەگەڵ ماسی ڕەشە بچکۆلە کە تر لە داهاتوو بزانی شرایط چۆن دێ بە هیوام کە چەند کلیپێکی تریش ساز بکەین. کلیپی ئارزووی خوێن کلیپەکەی تاو بووە یاخۆت؟ کلیپەکەی تەسفیرەکانیمان تاو کرد، بەڵام ئێستا مۆنتاژەکەی تاو نەبوو. بەڵێ،
زور باشا اي بيري لو نكرت دويد لغل هيك كسي كي تراب كي لغل هيك كام هنا من دكانا چكاي شان ازي همو هر دن خوشين و بيس بو نكا كمنو بلان بلان كاري دويد كردن زور سخته يعني تو دبي كمك حوصلة دابني ومش بهوي وكيس ساخري كي كاري درس خيندم لولاتي كيدر ل لاتیکیتر د جیم زارک سخت کارت پوشت دانم اته کات مو سیده کی خوم نه بو وای د بیگ کات هبه او دتر نزام ته ات سفیر شم لو نه کردو تا کوم هه تو ات بخنم زارک کار کی سخت ده زور باشا پام هیچ تو چی او او جنانی کا دیان خوشا بلام و ده خو د گم کم کراوا چیپ کیم بوئی کپتان او جنانی کا دنگی شان خوشا وکو برزه کا بن یعنی اوانی جنگ خوان بشامبن کارکان خوان شامبن پام تو چی کاتی کمن دسم گورانی کتن کرد لمالی خو من بونمونه زور به زور یعنی دیان کود که اولا محاله تجنگ بیه استاله و تو ده تیه چون گرانی بخینی؟ چون ده تیه بی گرانی بش؟ لچو ده تیه کارکانت بلاو که او؟ بلا هم ایستا همو خواین دلن که چه باو کارت کرد؟ زور جیر انسانکا خواین ده ببریار داریشته که بون ترس گوره ترین نخوشیه با جیانی انسانی و ایمش به های کجنی لمناله و هموشتی که دامان ترسین و هموشتی که با ما عیبه او ترسه و کشتی که لجیان مانده بلا همه مده و ترسه بشکنین که او ترسه و منشکن ایتر او شتی که همانه ای خو مانو ده بیستفاده ایلی بکنین با چی ده بیشارین و با چی ده بله لامان عیبه او شتیه که خدا دعیفی به ایمه با ای که دلخوش خلکی دلخوش بکنین پیک وانی پس با چی ده بیشارین وانی که او کار دکن ده بزانن که او ترسه بشکن و بین او خوشی به ایمج بنگ و جوگری دنگ کنی هم بی حیف نیل نیو مال در نیشن رو استفاده ایلی نکن اما هیچ تک من نما آن لکت من بیتی زو خوشحال بویم او که یکم هنر من لپروگرام و کمانا بش دارید کردوا اگر تو تیه کنوا بیتان زور سپاسی کانالی جنو جیانده کم زور خوشحال و اگه یکم هنر من بش گری کانال کتان بوم به هیوام کسر کوتوبن همو جنال همو چار پرچا شانازی امن گری لکن براستی امن شانازی هم پیده کین واقع میجروی که جانیان با امساس کردوا به هیوام که جپه که قایم دبرین با همو جنالی چار پرچا زور باشه دست خوش بایش بینران جن تیوی پروگرامه تایی بده که من نگل هنرمندی خوشویز خط و فرمیز که تایی به هنه همون من چهار رئیسی ده تازکی و بر همه جانکانی اوین حتا پروگرامی که تر اتان بینی نوا قطعی که خوش Shame.
Rano,